ئازیزان و خۆشەویستان سڵاوتان لێبێ و ئەم کاتەتان باش بەرنمەیەکی نوێی سپۆرت مەگەزین پێشکەشەکەین کە ئەم بەرنمەیە تایبەتە بە قسەکردن لەسەر بەشی ڕاگەیاندن و ستافی ڕاگەیاندنی یانەی وەرزشی نەورۆز کە لە خولی پیشەگەرەکانی عێراق بەشدارە. هەر یانەیەک کە ئێستا لە خولەکاندا بەشداریەکە بۆ خۆی تیمێکی ڕاگەیاندنی هەیە کە کارەکانێکە، بەڵام ئەو یانانەی کە لە ئاستی خولە بەرزەکانە بەشداریەکەن پێویستە ستافەکەیان گەورەتر بێ و کاری جیاوازتر بکەن. یەکێک لە یانەکان یانەی وەرزشی نەورۆزە کە ستافێکی ڕاگەیاندنی بەتوانای هەیە کە کاری جیاواز و سەرنجڕاکێشەکەن، هەمیشە بە کارە جوان و دانسقەکانیان دەناسرێنەوە کە ئەمە ئیشی یانەی وەرزشی نەورۆزە، ستافی ڕاگەیاندنەکەیان زۆر جار ئەبن بە سەرچاوەش هەم بۆ بەرنامەی سپۆرت مەگەزین و هەم بۆ میدیاکانی دیکەی عێراقیش کۆمەڵێک کاری جیاوازیان لەم ماوەی ڕابردووە لە یاریەکانی ڕابردوو لە هەفتەکانی ڕابردووە ئەنجام ماوە کە کارەکانیان دەنگانەوەیەکی گەورەی لەناو میدیاکانی عێراقیشدا بەخۆیەوە بینیوە. ئەمڕۆ ستافی ڕاگەیاندنی یانەی نەورۆز لێرە میوانن قسە لەسەر کارەکانیان ئەکەین. سەرەتا کورتە ڤیدیۆیەکیش لە نموونەکانی یانەی نەورۆز ئامادەیە کە بینەر یەبین بزانین ئەو کارانەی ئەمان جیاوازی چییە لەگەڵ کارەکانی دیکە دواتر لەگەڵ ستافی ڕاگەیاندنی یانەی نەورۆز قسە ئەکەین. نەورۆز هیوای شارەکە. Depois da minha chegada em Suleimânia, eu gostaria de ver a cidade com essa vista antes de assinar o meu contrato com o Nauroz. Nauroz, Hiwai, Sharika. ئەوە بەشێکی کورتە لە کارەکانی ئەم تیمە. نەوا لەتیف بەرپرسی ڕاگەیاندنی یانەی وەرزشی نەورۆز، کاکە شاد میدیاکار لە یانەکە باس لە ئەو بابەتاکەین. بەخێر بێن، سپاس بۆ ئامادەبوونتان. زۆر سپاس کاکە. کاک نەوا، لەم کارە کە بینیمان ئەمە کارێکی نوێیە بەلای ڕاگەیاندنی یانە وەرزشیە کوردیەکانەوە ئەمەوێ باسی کۆی کارەکان کەیت و لەم کارەشەوە دەست پێ بکەین. بەڵێ سەرەتا زۆر زۆر سپاس بۆ کورساتی ئازیز بۆ جەنابت بۆ بەرنامە جوانەکەت کە ئێمەت بەسەر کردەوە و کاتێکی باشت بۆ تەرخان کردین لەم بەرنامە جوانەی بەڕێزتا بەڕاستی ئێمە وەکو بەشی ڕاگەیاندن بە پاڵپشتێکی باشی دەستەی کارگێڕی یانەکەمان سەرباری کۆمەڵێک ئاستەنگ و قەیرانی زۆر سوپاس بۆ خوای گەورە توانیومانە چەند کارێکی جیاواز بکەین ئەمساڵ هاوتەریب لەگەڵ ئاست و بەهێزی خولی عێراقا بۆ ئەوەی کە بتوانین هەندێک جیاوازی پیشان بدەین یاخود کارێ بکەین کە ئێمەش بڵین ئەگەر لە یانەکانی باشوور و ناوەڕاستی عێراق کەمتر نین و زیاتریشین بە سوپاس بۆ خوا بۆیە بڕیارماندا ستافێکی بڵین باش و ڕێک و پێک لە کۆمەڵێک خەڵکی باش و بە توانا و بە ئەزموون کۆ بکەینەوە کە لە کاکە شاد وەکو میدیاکار و دواتر کاک ئارام بەشی پەیوەندیەکان، کاک ڕێنوا بەشی ئایتی، کاک کەیوان وەکو فۆتۆگرافەر و کاک پەیوەندیش وەکو دیزاینەر و مۆنتاژکردنی ڤیدیۆکان دەستبەکارن. دیارە ئەمەش پلانی پێشوەختەمان بۆ دانا، سوپاس بۆ خوا کارەکان لەسەر سکەی خویەتی ئێستا تموحمان زیاترە کە کاری زیاتر و باشتر بکەین، وەکو بەڕێزت فەرمووت ئەم کارە یەکێک بوو لە کارە تازەترین کارەکانمان کە بۆ یاریزانێکی پیشەگەری بەڕازیلی کە هاتووە بۆ یانەکەمان یەکەمجارێتی عێراق و کوردستان ئەبینێت پێمان خۆش بوو شتێکی جیاوازی بۆ بکەین بۆ ئەوی کە ئەم یاریزانە دنیابینی ئەم یاریزانە بۆ عێراق و بۆ کوردستان و بۆ یانی وەرشی نەورۆز و بۆ شاری سلێمانی و چواردەوری سلێمانی ئەوە بگەێنین کە ئێمەش یانەیەکی محتەریفین لە خولێکی محتەریفا ئیش یاریەکەین و بەشداریەکەین و ملانیەکەین کە ئەم کارەمان بۆ کرد وەکو بەڕێزت ئاماژەت پێکرد کارەکانی پێشووتریشمان هەر لە نەساندنی یاریزانەکانەوە وەکو ئیشی فۆتۆگرافی و دیزین دیزینکردن و گرافیک کارمان کرد کارمان کرد سواز بۆ خوا دەنگدانێکی باشی هەبووە بۆیە پێمان وایە ئێمەش ئەبێ کە ئێستا سوپاس بۆ خوا یانەکەمان لە ئاستێکی باشایە لە پلەیەکی بەرزی خولەکەیە لەبەرەوە ئەبێت بەشی ڕاگەیاندن هاوتەریب لەگەڵ بەشەکانی تری یانەکە لەگەڵ ئەو ستافە ماندوونەناسی کە لە هەموو جومگەکانی یانەکە ئیشەکەن و کارەکەن ماندوونەناسانە بە شەو و ڕۆژ سەرباری ئاسنگان دووبارەی ئەەکەمەوە ئێمەش بڕیارمان دا کە ئەبێ کاری جیاواز بکەین و بەو شێوە بوو کە بەڕێزتان ئاماژەتان پێ کرد بە سوپاسەوە. زۆر سوپاس کاک نەوا. کاک شاد بەخێر بێی. زۆر سوپاس. خۆشحاڵم. هەڵبەت تۆش کاری ڕاگەیاندن لە یانەی نەورۆز و وەکو کاک نەوا باسی کرد میدیاکارێکی لەوێ ئیشەکەی. ئەمەوێ باس لە ئەزموونی خۆت کەی لەگەڵ دەستپێکردنی لە ئیشی ڕاگەیاندن لە یانەی وەرزشی نەورۆز، لە یانەیەکی وەرزشی لەوانەیە کارەکە تۆزێ جیاوازتر بێ ئەگەر لە دەزگایەکی ڕاگەیاندنا ئیش کەیت. سوپاس بۆ ئەم دەرفەتە، پێشەکی سوپاستان ئەکەم بۆ ئەم بەسەرکردنەوەیە. ئێمە هینی سەر پلانمان هەیە، پلانی هەفتانەمان هەیە. بەپێی ئەو پلانانە ئێمە کارەکانی خۆمان دابەشەکەین بە کە شەش کەسین بەسک و ستافێ ئیشەکەین ئیشەکانمان جیا کردوێتەوە بۆ هەش کەسێ هەش کەسە و ئیشی خۆی تایبەتی خۆی هەیە و لەگەڵ ئەوەشا ئیشی تایبەتی خۆی هەیە یارمەتی یەکتری ئەدەین. ینی هاوکارە بین لە ئیشەکانی یەکتریدا بەپێی ئەم پلانانە ئێمە کاروبارەکانمان بەڕێ ئەەکەین هەفتانە. باش کارەکەی تۆ زیاتر لە چییە؟ تەنها هەواڵکردنی پێش یاری و دوای یاری یاخود ڕاگەیاندنی گرێبەستەکان؟ بە گشتی سەرپەرشتی ئیشەکە بە تەواوەتی ئەکەم. باشە. و وەک سەرپەرشتی وێنەکان، ڤیدۆکان، مەشقەکان کەیە، کەی یاریمان هەیە، پێش یاری ئەبێت چی بکەین، دوای یاری ئەبێت چی بکەین، ئەمانە هەموو پلانێکە دامان ناوە. ئەم کارانە هەمی بە ڕێکوپێکی هەوڵین بە ستاف. لەگەڵ تیمەکەیا ئەنجامی ئەیەن و دواجار خەڵکیش لە سۆشیال میدیای خۆتانەوە ئەیبینن. کاک نەوا کاری ڕاگەیاندن لە یانەیەکی وەرزشیە چەندێک بڵاوکردنەوەی هەواڵی چالاکیەکان بێ ئەوەندە ڕاکێشانی هاندەرانە بۆ هان بۆ ناو یاریگا لە کاتی یاریەکانەوە ئاگادار کردنەوەیانە. یانەی نەورۆز لە ڕێی ئەم ستافەوە چی کردووە بۆ کۆنتڕۆڵ کردنی هاندەران؟ بەڵێ پرسیارێکی زۆر جوانە لە جێگەی خۆیەتی ئێمە کارەکانمان بە گشتی وەکو تیم لە ڕێی گروپێکی وەسئەپەوەیە پلانی پێش دەستپێکردنی مەوسیمان داناوە بۆ کاک شاد و بۆ هەموو برادەرانمان دەستنیشان کردووە کە ئیشەکان چۆنە لەگەڵ ئەوەیە ئێمە بەشێکی سەرەکی کارەکانمان بریتە لە بڵاوکردنەوەی هەواڵ و زانیاری و هەموو ئەو ڕووداوانەی کە لە ماوەی هەفتەیەکە لەسەر تیپەکە ڕووە دواتر درێژەی ئەبێ بتاک و یاریەکان و مەشقەکان و ئەوانە بەشێکی تری کارە سەرەکەکەمان لە ڕاگەیاندن وەکو خۆت فەرمووت ڕاکێشانی هاندەرانە بۆ ناو یاریگاکان لە شاری سلێمانی هاندەر لەگەڵ ئەنجامی باشایە و هەقی خۆشیانە ئێمەش لەگەڵ ئەوە ئیشمان کردووە تیپەکەمان ئەنجامی باشی هەیە و لە ڕیزبندیەکە لە پلەکانی سەرەوەیە بۆیە ئێمەش لە پێش یاریەکانە یین جۆرێک لە جۆرەکان لە بانگەشە بۆ خەڵک بۆ هاندەرانەکەین بۆ نمونە درێسێکمان دانا وەکو دیاری یانی نەورۆز بۆ ئەنجامی یاریەکان کە ئەمە خۆی لە خۆیان ڕکلامێکی غیر مباشیرە بۆ یاریەکە دواتر مەسەلەن چەند پۆستێکمان هەیە بۆ نمونە پۆستێکی وێنەی مەشق و ڕاهێنانەکان و پێشیاری مەسەلەن چەند گرافیک چەند دیزاینێک و چەند پۆستێک پۆستەرێک کە ئاماژە بە یاری داهاتوومان هەیە و ئیتر بە گشتی. یاخود ڕۆژی یاریەکە. بزەبت ڕۆژی یاریەکەش پۆستەرێکی ترمان هەیە ماچدەیمان ئەبێت پێش پێش یاریەکە بە چەند خولەکێک لایڤێکەکەینەوە ڤیددیوەکەکەینەوە جارێکی تر بانگەشەیەکی تری خەڵکەکەینەوە بۆ ناو یاریگا بە سەرچاوە بۆ ڕاکێشانی هاندەر ئەتوانم بڵێم تا ڕادەیەکی زۆر زۆر باش توانیمانە ئەوە بکەین ئەگەر بڵێم 100% نەخێر. توانیوتانە ئاڕاستەی هاندەر بکەن؟ بە دڵنیاییەوە ئەمساڵ خۆشبەختانە بە سوپاسێکی زۆر زۆرەوە بۆ هاندەرەکانمان، بۆ هەوادارەکانمان لە کوردستان، لە عێراق، لە دەرەوەی عێراق، ئێمە سوپاس بۆ خوا بووین بە یانەیەکی جەماهیری وەکو عەرەب ئەڵێ لە هەموو شوێنێکی ئەوەی کە مەسەلەن یانی نەورۆز بناسی یاخود ئەگەی لێوە بێ کە بەشداریەکەین بۆ بە هاندەرمان ئێمە زۆر زۆرمان پێ خۆشە ئێمەش هەمیشە ئەڵین یانی نەورۆز وەکو لە دروشمێکمانا هەیە هیوای شارێکە لەگەڵ ئەوەشا ئێمە ئەڵین بۆ ئێوە تێئەکۆشین بۆ ئێوە ئەبەینەوە بۆ دڵی ئێوە خۆشەکەین ئێمە لەوێ ئیشەکەین کارەکەین وەکو کارمەندێک بەڵام هەمی ئێمە ئامانجی ئێمە ئەوەیە کە هاندەرەکانمان دڵخۆشکەین و هاندەرەکانمان شادکەین بە بردنەوەکان بە تایبەتی بە ئەنجامی باش. کاک کاروان گیان دووبارەی ئەکەمەوە هاندەری شاری سلێمانی پێی خۆشە یانەکەی ئەنجامی باشی ینی چا چەند چەند ئاراستەی بکەی چەند هەوڵی بۆ بەی چەند بانگیکەی ئەنجامی باش نەبێ بەڵام گرنگیشە لە کاتی دۆڕانی یانەکەیە لەگەڵتانا بێ پاڵپشتی بێ ئەمەوێ لە کاک شاد برسم بەڵێ. کاتێک هەواڵێک ئەکەی لەسەر دۆڕاندنی یانەکەت و بەراوردکردن بە بردنەوەی یانەکە چۆن هەڵسوکەوت لەگەڵ ئەم بارودۆخە ئەکەی؟ و سەرەتا دۆڕان بەشێکە لە یاری. بێگومان. و چۆن ئێمە پۆستی بردنەوەمانێ و دڵخۆشی خۆمان دەرەبڕین بەو شێوەش پۆستی دۆڕاندنەکەین بەلامانەوە ئاسایە چونکە ئێمە وەرزشەکەین وەرزشیش بریتیە لە دۆڕان و بردنەوە و ئەبێ بە دڵێکی گەورەشەوە پۆستەکان بکەین تر چ بە دۆڕان بێ بە زۆر جار یەکسان بێ. ڕاگەیاندنی یانەکان خۆیان لە لە شکستی ڕاست تیپەکە ڕاستەکەی نەوەڵا ئێمە لە لەو لەو شکستە خۆمان نادەین چونکە شکستی ئەوان شکستی ئێمەیە ئێمە هەمووان تیپێکی تیمێک و خێزانێکین هەموو ئەنجامەکانمان شایەدی ئەوە ئەیە. و زۆر جار کاریگەری ئەو دروستەکە کە تیپەکە لە یاریەکە دۆڕاوە ئەبینێ یاریزانەکان بۆ نمونە هەواڵێک لەسەر بڵاوە کەیتەوە ناوێ ئەو دووبارە بێتەوە لەوانەیە هاندانێکیشی بۆ خۆیان. بەڵێ ئێستا ئێمە زۆر یاریمان کردووە شایەنی بردنەوە بووین کەچی دۆڕاوین هێشتا ئێمە وەکو میدیاکارێک هەڵسوکەوتت کرد یا وەکو هاندەرێک ئەمە دوا پرسیاریشە بۆ تۆ وەکو مەبەست وەکو میدیاکارێکی یانەکە یا وەکو هاندەرێک هەڵسوکەوتت کردووە ئەو کاتە؟ وەکو هاندەرێک و وەکو میدیاکاریش هەڵسوکەوتم تێکەڵت کردووە. نەکردووە بە یەکا؟ نا نا. سوپاس کاک شاد، کاک نەوا تەبعەن هاوڕێکانی تریشتان ماون بەڵێ. ئەوانیش بێن ئەمەوێ دوا وتەی خۆت ئەگەر شتێک هەبێ بتەوێ باسی بکەیت. من دووبارە زۆر زۆر سوپاس بۆ ئەم دەرفەتە بەڕاستی زۆری پێزانین کە ئێمەتان بەسەر کردەوە بەم شێوەیە. ئەگەر وڵامێکی کورتی ئەوەی ئێمە لە کاتی شکستمانە نایشارینەوە وەکو بردنەوە پۆست ناکەین بە ئەنجامی یاریەکەدا ئەنین وەکو ئیشێکی پیشەگەرانە احترافی کە ئەبێت تۆ ئەم بە خەڵک بڵێ من دۆڕاوم یەک بە هیچ دوو بە هیچ بە هەر حاڵ بەڵام وەکو بردنەوەکە نابێت کە تۆ ڤیدیۆی گۆڵەکان و ڤیدیۆی هاندەران کامیان زووتر دانێن دۆڕانەکە بردنەوەکە بردنەوەکە دۆڕانەکە بۆ کەی دۆڕانەکە هەر بێ دابنرێ تۆزێ خۆمان لێ دزینەوە بەس ئەڵێن بەڵام داینن جەماعەت قەیناکە خود داینانی بۆ ئەڵێ دانێن نە ئەمان وەکو وەکو جێبەجێکار ئەم ستافە بەڕێزە کارەکەن و من دووبار دەستخۆشی لەم ستافە بەڕێزاکەم خەونی باشیان هەیە طموحی باشیان هەیە دڵسۆزن لە ئیشەکانیانە و من دڵنیام ئیشەڵا لە داهاتووە ئیشی زۆر جیاوازتریشەکەین زۆر سپاس بۆ هەردووکتان دەستان خۆش بێ هەڵبەت هاوڕێیانتان دواتر لەسەر دیزاین و فۆتۆ و کارە پەیوەندیەکان و ئایتیش قسە ئەکەن من خۆشحاڵ بووم هیوای سەرکەوتنتان بۆ خوازم سپاس بۆ ئێوە زۆر سپاس. بەڕێزان پشوویەکی کورت وەرەگرین و دوو لە کارمەندی تیمەکەی ڕاگەیاندنی یانەی نەورۆز قسەمان بۆ ئەکەن. دووبارە سڵاو بەردەوامین لەگەڵ میوانەکانمان لە ستافی ڕاگەیاندنی یانەی وەرزشی نەورۆز کاک ئارام عومەر لە پەیوەندیەکان و کاک ڕێنوە هیوا لە بەشی ئایتی بەخێر بێن لەگەڵ کاکە شاد و کاک نەوایە کۆمەڵێک باسمان کرد کاک ئارام کاری پەیوەندیەکان لە یانەیەکی وەرزشیە و تایبەت لە یانەی نەورۆزا چۆنە؟ سوپاس بۆم دەرفەتەتان و گرنگی پێداتان لە ڕێم بەرنامە جوانەتانەوە. سپاس. سپاس بەڵێ ئەکید بەشی پەیوەندی یانی لە یا خولێکی وەکو عێراقە خولی ئەسێرەکانی عێراقە جیاوازتر بێ وەکو خولەکانی ترە بەڵێ ڕێکاری شێوازی خۆی جیاوازترەیە و لە ڕێی زیاتر بەشی سیستەمەوانێ کارەکان بەڕێکرێ و جیاکردنەوەی سیستەمەکان هەر شێوازە و بەپێی مەجالی خۆیە بۆ نمونە لە بەشی تۆمارکردە ئەمە دوو سیستەمی تایبەتی بۆ دادنراوە، سیستەمێکیان تایبەتە بە یەکێتی تۆپی عێراق و سیستەمێکیان پەیوەندییەکە ڕاستەوخۆ لەگەڵ یەکێتی تۆپی دووەلی فیفایە. ئەمە وەکو شێوازی تۆمارکردن کە هەموو تێکڕای ئاستەکان هەمووی لە ڕێگەی ئەم سیستەمانەوە داتاکان بەرز ئەکرێتەوە و تۆمارەکرێن هەر لە تیمی یەکەم، تیمی لاوان، تازە پێگەیشتووان، بێچۆشێران تێکڕایان یانەی بە شێوازێکی کلاسیکی جاران نەماوە بۆی کە نووسین و وەرەقە و ئیستیمارە ناردن و بە شێوازێکی دەستی بگرە هەمووی بۆتە ئەلیکترۆنیات و لە ڕێگەی ئۆنلاین و سیستەمەوە بەڵێ. ئەگەر ئەم یانەیەک بەشدار بێ پێویستی بەمانە هەیە بە تایبەتی لیژنەی تەراخیس و کارەکانی دیکە یانی خولی پیشەگەریە سا جیاوازە. تێکڕای کارەکانت لە ڕێگەی ئەم سیستەمانەوە جێبەجێ کرێت و بۆ هەر ئەم سیستەمانەش بەڕاستی پێویستی بە کەسی شارەزا و بەوەی کە وەرشەی ببینێ دەورەی بینیبێ لەسەر ئەم شێوازی بەکارهێنانیان شێوازی یاسای چۆنیەتی پەیوەست بوون بە کاتەوانێ پەیوەست بوون بە شێوازی ئەو زمانانەی کە ئیشەکانی لێ ڕێگە پێدرێ چونکە هەندێک بەشی تیا تەنها لە زمانی عەرەبی توانی کاری لەگەڵاکەی هەندێکی ترا تەنها بە ئینگلیزیە هەندێکی تری بەم شێوازە پێویستی بە تەرجومەی یاساییە بۆ بابەتەکان کە بتانی بنێری و ئەمە لە ڕێی لە شێوازی دان تۆمارکردنەوانێ و چەند شێوازێکی تری هەیە چەند پێگەی تری بۆ دانراوە وەکو یەکلاکردنەوەی کەیسەکان، قەزیەکان لە بەینی یاریزان و یانەکانە و بە پێچەوانەشەوە یاریزان بۆ یانەکان، یانەکان بۆ یاریزانەکان ئەگەر هاتوو کێشای کێشەیە بکەوێتە بەینیانەوە لە ڕێگەی ئەو سیستەمەوە لەگەڵ یەکی تۆپی دووەلی فیفا نێودەوڵەتیە پەیوەندیکی ڕاستەوخۆ لەگەڵ ئەو پارێزەرانەی کە ئەکەوێتە ئەو بەینی دۆسیانەوانێ و لە ڕێگەی ئەم سیستەمە ئەلکترۆنیانەوە کارەکان ئەنجام دەکرێتەوە. بەڵێ. باش با ئیشەکانی کاک ڕێنوا لە بەشی IT بەخێر بێی کاک ڕێنوا. مەمنون سپاس دەکەم. ئیشی IT لە یانەی وەرزشی نەورۆزا چۆنە؟ سپاس بۆ ئەم دەرفەتە. ڕاستیەکەی گەر بڵێن ئیشی IT وەک یانەی وەرزشی نەورۆز لەوانەیە بەعزە کەسێک وا بزانێت کە IT چ پەیوەندیەکی بە وەرزشەوە هەیە بەڵام بەهۆی بەرەو پێشچوونی دنیا و هاتنە ناوەی کۆمپیوتەر لە ئەم بوارەیە بەرەو پێشچوونێکی زۆر بەرچاوی بینیوە تۆپی پێ لە ڕووی تەکنیکەوە لە ڕووی بەرەو پێشچوونی یاریزانەوە بەڕێوەبردنەوە ئێمەش وەکو IT هاوکارێکی بەشی ڕاگەیاندن و بەشی بەرەو پێشچوونی یانەکەم لە هاوکاریکردنیان لە بەڕێوەبردنی سیستەمەکان و و هەروەها لە ئامادەسازی بۆ دروستکردنی ئەرشیفێکی یانە ئێمە وەکو سێ ساڵەکە بەشداریمان کردووە لە خولی ئەستێرەکانی عێراق ئەرشیفێکی تێر و تەسەلمان هەیە ورد و درشت هەموو زانیاریەکانی تایە یاریزان چ گۆڵێکی کردووە لە چ دەقەیەکا بووە کی ئەسیستەکەی بۆ کردووەتە گۆڵەکەی دروست کردووە ئەنجامی یارییەکە یاریگاکان ئەم ئامارانەمان هەمووی هەیە بە وێنە بە ڤیدیۆ بە تەنانەت ڕاپۆرتی ناوبژیوانەکانیشمان هەیە کە دوای یاریەکە ناوبژیوان ڕاپۆرتمان ئەیاتێت هەموو ئەوانەمان ئەمە لە کوێ هەڵگرتووە. پارێزراوە؟ ئەمە لە یانە بە لە شێوەی کۆمەڵی hard drive ە بە شێوازی backup یش هەمووی پارێزراوە و هەر کاتێ هەر کەسێک بیەوێ خۆمان بمانەوێت دەتوانین دەستەبەر و بەکاری بێنەوە بەس بڵاوی ئامارانە. ناکەنەوە لە ڕاگەیاندنەکانە؟ لە ڕاگەیاندنەکانە ئەو شتانەی کە پێویستەکا بڵاوی ئەکەینەوە بۆ نمونە ئەگەر بڵێین لە فڵان یاریمان هەیە یاری داهاتوو لە ئەو یاریگایە تا ئێستا هیچ یاریەک نەدۆڕاوین یان ئەوەتا خێراترین گۆڵ کە کراوە لە خولەکی یەک ئێمە نەورۆز توانیمانە گۆڵ بکەین خولەکی نەوەش توانیمانە گۆڵ بکەین ئاماژەی پێین وەک ڕاگەیاندن بەڵام وەکو بڵاوکردنەوەی هەموو داتاکان بە یەکجار نەخێر. باشە کاک ئارام وت باس لەوە کرا گەر پەیوەندیەکان ئەبێ خول ببینن و زیاتر زانیاری وەرگرن ئێوە خولتان بینی و چەنی پێچوو تاکو لەگەڵ سیستەمەکە خۆتان گونجان؟ بۆ هەر ئەم سیستەمەی کە بەڕێوەبردنەکەی پێش ئەوەی فیدراسیۆن تۆپی عراقی وەکو ئاگاداریەک بەیانەکان ئاگاداریانەکە کە سەتای خولەوانێ بە مانگێک بە دوو مانگ پێش ئەوە کە خولێکی چەند ڕۆژە بە پێی پێویستێک خولێکی سێ ڕۆژ بێ پێنج ڕۆژ بێ هەفتە بێ یا هەنێ خول هەیە بە ڕۆژێک بە پێی پێویستی ئەو زانیاری تازانەی کە update ئەبێتەوانێ لەسەر ئەم سیستەمە ئەلیکترۆنیانە خولەکان لە ڕێی کەسی ئەزمون و شارەزای یەکەی تۆپی ئاسیا و یەکەی تۆپی عێراقیشە ئەوەی بەپێی ئەزمموی خۆیان کە خولەکان بەپێی داتاکانیا update ەکان ئەیبەخشنە بەشداربووەکان. باشە ئەمە بەشێکە لە داتاکان کاک ڕێنوا کە باسیەکەن ئەم سیستەمە چییە؟ ئەم سیستەمە ئەو شێوازی داتاکانمان هەڵگرتووە بە شێوازی database ێک. هەموو داتاکان لێرە هەڵگیراوە بۆ هەر شتێک کە بمانەوێت بتوانین ئەتوانین لێوە ڕێو سیستەمەوە بەدەستی بێنین لە چ خولەکەکانە کە گۆڵمان کردووە لە چ یاریگایەک زۆر ئەنجامێکی باشمان هەبوو بەرامبەر چ یانەیەک نەدۆڕاوین لەگەڵ ئەمانەشا ئێستا کار لەسەر سیستەمێکی ترەکەین بەهۆی بەرەو پێشچوونی تەکنۆلۆژیا و هاتنە ناوی زیرەکی دەستکرد لە ڕێی زیرەکی دەستکردنەوە کار لەسەر سیستەمەکەین هاوشان لەگەڵ وڵاتانی دەرەوە بتوانین ئاماری زۆر وردی ناو یاریەکە بەدەست بێنین بۆ نمونە بتوانین بزانین چەند پاس دراوە لە یاریەکەیە ڕێژەی کۆنترۆڵکردنی تۆپی هەر یانەیەک چەند بووە لە یاریەکەیە لە سایە چەند بە لە سایە چەند توانین بزانین کێ زۆرترین شووتی لاوە کێ پاسی دروستی یاوە ئەم ئامارانە یارمەتیدەری زۆری ڕاهێنەرە بێت بۆ ئەوەی بزانێت توانێت ئەمانە یاریزانەکان بزانێت بەردەم ستافی ڕاهێنان تاوەکو ئیش لە ئێستا لە ژێر ئیشکردنایە ئەوە نیە سیستەمێکی تەواو بوو بێت بەڵام کاری لەسەر کرێ و بەم نزیکانە ڕاهێنەر و سەرپەرشتیاری توی بەتوانن زۆر سوود لەو سیستەمە وەربگرن بۆ بەرەوپێشچوونی یاریزان هێنانی یاریزان لە دەرەوە تەنانەت سیستەمە بۆ تیپەکانی کەش بەکاربێنین تەنها بە پیشاندانی یاریەکە live ی یاریەکە بیان پەخشی ڕاستەخۆ بێ لە کەناڵێکەوە هەموو زانیاریەکانی یاریەکە بۆ ئەخاتە بەردەست ئەگەر تۆ بتەوێ یاریزانێک لەو یانەیەوە بێنیت ئەتوانین ئاستەکەی بۆ ڕێگەیەوە بزانیت وەربگری سیستەمەکە تۆتە کار لە ئێستا بەشێکی تەواو بووە بۆ ناتوانین بزانین ڕێژەی کۆنترۆڵی تۆپی هەر یانەیەک چەند بووە بەڵام پاڵپشتەکانیش لەژێر کارکردنایە و بەهۆی نەبوونی پەخشێکی بەردەوامی کوالێتی باشەوە ئەو کێشەیمان بۆ دروست دەبێت کە ناتوانین سیستەمەکە بە تەواوەتی بخەینە ئیش. ئەم سیستەمە ئیشکردنەکەی پێویستی بە کامێرەیەکە کە کوالێتی باش بێت. ئەو پەخشانەشی کە ئەگوازرێتەوە هەندێک یاریمان هەیە هەر ناگوازرێتەوە لە ڕێی live ی فەیسبووکەوە کوالێتیەکەشی باش نییە. ئیتر ئەو کوالێتی و ئەو کێشانەمان بۆ دروستەکە ئەگەر ئەو کامێرە بەرەو پێش بچێت توانین هەموو ئامارەکان بە تەواوەتی و بە شێوەیەکی دروست و ڕاست وەربگرین لە یارییەکانەوە. لەگەڵ ئەوەشا بۆ ئیزافەی بۆ قسەکەی کاک ڕێنوار ماوەی ئەم درێژای ئەم سێ ساڵی کە بەشداریمان کردووە لەم خولەیە لەگەڵ هەبوونی ئەو هەموو کێشە و گرفتانەی پەخشی یاریەکان و چی و چییە لەگەڵ ئێستاشا تا ئێستا نەمانێشتووە تەنانەت یەک گۆڵ یەک assist ی یانەکەمان بفەوتێ ئەمە تاکە یانەش لە هەموو عێراقا ئەرشیفی سێ ساڵی خۆمان لە هەموو ئەم داتا ئامارانی کاک ڕێنوا باسی کرد هەمووی پارێزەوە بێ ئەوەی هێشتبێتمان یانی چۆنڵی بۆشایەکمان بەسەرا تێپەڕێت. یانی ئێستا هەر یاریزانێک کە ڕۆژێ لە نەورۆز یاری کردبێ داتاکەی هەیە. تەواوی داتاکەی بە پێی پێویست ئەوەی کە هەبێ ناڵێین داتاکی زۆر ورد و دەقیق بەڵام بەس ئەوەی کە پێویست بێ وەکو سەرەتایی ئامارێکی سەرەتایی یاریزان هەبێ لە خولەکانەوە لەبەر دەست ڕاهێنەرەکانەوە لەبەر دەست میدیاکارەکانە لای ئێمە بوونی هەیە و هیچمان نەفەوتانەوە. کاک ئارام دواهەمین قسەی خۆش حەزەکەم پەیامێک وەکو گەنجێک کە لە خولێکی پیشەگەری عێڕاقا لەگەڵ یانەیەکە ئیشەکەی بۆ ئەو گەنجانەی ئەیانەوێ کار بکەن ئەزمموی خۆت بۆ ئەوە لە بە خولەکێکە پێمان بگەێنە ئارام کە گەشتوەتە ئەمە چەندین هیلاکی بڕیوە. بەڕاستی ئەم کارانە ئەوەی کە پێوی کێ چ پێویستە ئەوەی کە بگا ئەم کاران ئەنجامە بەڕاستی ئەوش چینی گەنجانە پێویستە زیاتر قوڵ بنەوە لەم کارانە هەپ پێ هەستن بۆی کە بتوان شتێکی ینی نمونەیەکی جوان پێشکەش بکەن بێگومان بیری نوێ و شارەزایی زیاتر لە بواری ئێمەش زانستی نوێ ئەوانەیە وتەمان بۆ گەنجان ئەوەیە بەڕاستی ئەوەی کە ئەم کارە ئەکرێ لە تەنها لە ڕێی گەنجانەوە بەڕاستی ئەتوانێ پێشکەش بکرێ ئیتر دەست خۆش سپاس بۆ ئێوەش. با کاک ڕێنواش جا پێ ئەمەوێ کۆتایی وشەکانە بیبەسیتەوە بە بیرۆکەی نوێی ئەم ڤیدیۆیانە کە ئەکرێن لەناو ئێوە تا چەند هاوکاریانن وەکو بەشی IT؟ وەکو بەش IT ڕاستەکەی ئێمەش هاوکارێکی تەواویانین ئێمە چاودێری یانە گەورەکانی جیهانەکەین وەکو فکرە فکریان لێ وەرەگرین داهێنان شتێک ئەگەر بکرێت ئەوان ئێمە ئاگاداریانەکەینەوە هەروەها بۆ بەشی ڕاگەیانش ئەو ئامارانەی کە پێویستە ئەیانێنێ وەکو شتێکیش حەزەکەم باسی کەم کە زۆر کەسێ لێم پرسی IT و بۆچی وەرزشە هەڵبژاردە دوو بواری زۆر جیاوازن لە یەکەوە زۆر زۆر پەیوەندیان بەیەکەوە هەیە. لە ئێستا کۆمەڵە کەسانی لەوانەیە نەزانن بڵێن IT لە کوێ وەرزش لە کوێ بەڵام بۆ ئەو کەسانی کە IT یان تەواو کردو لە بواری IT ئیشەکە ئەتوان پەیوەندی بدۆزنەوە لە هەموو بوارەکانی ژیانە ئێستا IT وەرزش پەیوەندیەکی زۆریان هەیە ئەو سیستەمانەی ئێمە ئیشی لەسەرەکەن پێویستی بە کەسی زیرەکە لە بواری IT ە پێویستە کەسێک شارەزای زۆری هەبێ بۆ هەر بوارێکی تریش بێ کەسێک لە بواری کۆمپیوتەر و وەرزش IT چەندین زانستی لەگەڵا تێکەڵە بۆیە هەلی کاریشی بۆ دەرچوویەکی بەشی IT ش ڕەخساندووە. بەڵێ بەڵێ ڕاستە وەرزش هەموو کارەکانی تیایە بەشی پزیشکی تیایە بەشی ڕاگەیاندن بەشی بەشی IT دەروونی تیایە. بەشی دەروونی هەموو بوارەکان لە خۆ ئەگرێت. من زۆر سپاستان ئەکەم زۆر سپاس هیوای بۆ ئەم دەرفەتە سەرکەوتنتان بۆ مەمنون ئەخوازم سپاس. دیزاینەر و فۆتۆگرافەرەکەشتان ماون ئەبێ بەڵێ. ئەوانیش باسی ئەو فۆتۆیانەمان بۆ کردن کە دیاری ئەکەن و ئەیخەنە بەرچاوی هاندەران سپاس ڕاستە بۆ زۆر سپاس ئەکەم ئامادەبوونی مەمنون ئێوە. سپاس. یەک پشووی کورت وەرەگرین دواتر درێژە بە گفتوگۆکە ئەین. بەم کامێرەیە فۆتۆی یاریەکانی یانی نەورۆز دەگیرێت چ هاندەران بێ چ یاریزانان. کاک کەیوان کەریم و پەیوەند عوسمان هەم فۆتۆگرافەر هەم دیزاینەر لە تیمی ڕاگەیاندنی یانی نەورۆز بەخێر بێن. سپاس بۆ ئامادەبوونتان. کاک کەیوان کاری فۆتۆ کاری فۆتۆگرافی کارێکی زۆر خۆشە چێژی لێ ئەبینی لە ناو یاریگاشا هەمان چێژی هەیە کە خەڵکێک وێنەی سروشت دەگرێ؟ بە تاکید زۆر سپاس بۆ کورساتی خۆشەویست بۆ بەسەرکردنەوەیە. کاک کاروان خۆی فۆتۆ چرکاندنی وێنەیەکە ڕووداوێکە لەو کاتە. بەڵێ ئیتر لە لای ناو یاریگایشا تام و چێژی خۆی هەیە. باوەڕکەم پێشەوەی بێمە نەورۆزەوە شار بە شار ڕۆیشتم. وەکو خۆت؟ وەکو خۆم لەسەر حسابی خۆم. بەڵێ. بۆ ڕەسم گرتن ئەگەر چێژ نەبێ ئەو شوێنانە نابڕم. بێگومان. ئەزا ئێستا لەگەڵ یانەیەکا کارەکەی کە لە خولی پیشەگەرانە. ئەوە شانازییە بۆ من لەگەڵ نادی نەورۆزدا ماوەی دوو ساڵە دەست بەکارم. باشە هەندێک بێگومان لێنزەکان جیاوازی هەیە تۆ چی بەکارەهێنی؟ وەڵا من لێنزی 150 بە 600 ئەمە بۆ ناو یاریگا بەکارێ ئیتر ناتوانم ڕەسمی تۆ بەمە بگرم. بەڵێ. ئەوەی کە بەدەست تۆیە بۆ مەودای نزیکە. بێگومان. ئیتر ئەم لێنزە ناو ساحەیە. لە ناو ساحە بەم لێنزە ڕەسمەگیرێ لەمەش بەرزتر هەیە. بەس کە زۆربەی فۆتۆگرافەرەکان بەم لێنزە ئیشەکەن. بەڵێ ئەمە هەم هاندەرەکانیش ئەتوانی وەریان گری هەم یاریزانێکی دووریش و هەم کارە بێگومان هەموو ئەو کەسانێک کە لە ناو یاریگاکان بەڵێ بەڵێ تۆ بەم لێنزۆ من جاری وایە نەورۆز هجومەکە من چۆن پشتی گۆڵی ئەوان یاریزان بۆ نمونە دیار یاخی لەو سەرە بۆ لێنزە بە من ناتوانم ڕسم بگرم بەمە ئێنمە پێشەوە ڕسمی ئەو وەرەگرم ڕسمی برادەرەکانی تیژ وەرەگرم بەم لێنزەیە بەو لێنزە ناتوانم. بەرپرسی ڕاگەیاندنی یانەکە پێی وتوی بەس ڕسمی یاریزانی نەورۆز بگرە؟ نا وەڵا کاک نەوایە کاک نەوا فەرق و جیاوازی نا وەک پێی وتم فەرق و جیاوازی لە بەینی هیچ یاریزانێ مەکە جاری وایە کاک کاروان کۆنتڕۆڵی هەمی بۆ ناکرێ لە ناو ساحە یاریزانی واڵە گلەی واڵە بۆ ڕسمی میتیانی ئەلم بە قورئان جاری وایە یانزە یاریزان لەو ساحە من کۆنتڕۆڵی بۆ ناکرێ ئیتر ئەبێ من بشوێن دیمەنی جوان ئاگەڕێم بەڵێ ئیتر ئێمە جارێ کاک پەیوەند لە بەشی دیزاینەرە من ئەو ڕسمانە ئەگرم ئەبێ بگەڕێم بە شوێن ئەو لەقتە جوانەی کە بینێرم بۆ کەواتە تۆ وێنەکەت تۆمار کردو ئەینێری بۆ کاک پەیوەند کاک پەیوەند ئەم وێنانەی کە کاک کەیوان ئەینێرێ بێگومان تۆ بە دوای جوانترین چرکاندنا ئەگەڕێی. چی لەسەر ئیشەکەت ئەڵێی لەگەڵ فۆتۆگرافەرەکەیا؟ زۆر سپاس بۆم دەرفەتە. سەرەتا کە کار دیزاین ئەکەین وەکو کاک نەوا باسی کرد بە خشتەیەکمان داناوە. پێش ئەوەی مەوسیم دەست پێ بکە خشتەیەکمان داناوە لەسەر ئەو خشتەیە کارەکەمان جێبەجێکەین لە سەرەتا لە چەند ڕۆژێک پێش یاری بۆ نمونە یاریمان لەگەڵ هەر یانەیەکا هەیە ئەو یا دیزاینێکی بۆکەین ئیتر بە سەلیقەی خۆمان گونجانی ڕەنگەکان هەن بۆەوەی چەند ڕۆژێک پێش یاری بڵاوێکینەوە یاری داهاتوومان لەگەڵ فلانە یانایە هەروەها ڕۆژێک پێش پێش یاری ڤیدیۆ هەبێت کاک کەیوان عەزێت کێشە یان مامەشات ڤیدۆ ڤیدۆیەکمان بۆ کەن هینی خۆ ئامادە خۆ ئامادەکردن و ئامادەسازی بۆ بۆ یاریەکەی سبەینێ و هەنێ جار ڤیدۆ تۆمارەکەین کە یاریزانەکانمان بانگی هاندەرەکانمانەکەن چاوەڕێتانی سبەینێ ئێوە بێن ئێم هەروەها ئەبنە مشەجع بۆ ئێمە کە باشتر یاری بکەین بە تایبەتی کە کاتێک لە یاریگای سلێمانی یاریمانەیە بەڵێ. هەروەها ڕۆژی یاری کە زیاتر پەیوەندیمان بەهێز دەبێت من و کاک هیوان لە کاتی لە کاتی یاریە یاخود لە بینی جێمەکان یا کاری خێراترین زانیاری خێراترین ئەنجامەکان لە ڕووی دیزاینەوە بگەن ئەو کۆمەڵەوێنی کە گرتوێتی لە کاتی یاریەکەیە چەندانێک لێ هەڵبژێرێ بۆ مەنێرێ تۆ هەڵبژێری ئەو هەڵبژێرێ ئەو مەسەن جاری وایە لەوانەیە زیاد لە 40 وێنە 50 وێنە 60 وێنە ئەگرێ بەڵام چەند دانێکم لێ هەڵبژێر کە خۆی بەدڵێتی چەند دانێک لێ هەڵبژێر بۆ منی ئەنێرێ و لەناو ئەو چەند دانێک هەڵبژاردووە من دانەیەک هەڵبژێرم دایانێین ئەوە پۆستەکە لە کاتی یاریەکانە. باشە ئەمە کامێرەکەت بە خۆت بێ کاک کەیوان ئەو باسی دیزاینی وێنەکان و ڤیدیۆکانی شەکا زۆر جار بێ زانیاری وەربگری کە ئەمڕۆ یانەکەتان بە چ جلوبەرگێکەوە یاریەکە تاکو وێنەیەکی بۆ بنێری بیگونجێنێ تووشی ئەو هەڵەیە نەبوون ئەگەر بە جلی سوورەوە یاری کا جلی سپی بۆ بنێرن لە دیزاینەکەتانە ئەو کێشەتان بۆ کاک دروست بێ؟ کاروان گیان ئێمە پێشتر هەموو شتێکمان ئامادە کردووە چ لەقتەی گۆڵ هەموو شتێ حازرە ئیتر ئەو بە درێسی سوور و بە درێسی سپیەوە هەمی لای کاک پەیوەند هەیە و کاتێک گۆڵ ئەکرێ پێش ئەوەی من بۆی بنێرم ئەو لێ خۆی دایانێ ئێمە هەموو شتێکمان حازر کراو هەیە. پێشتر بەرنامەمان بۆ داناوە. بەڵێ. کارەکانتان کردووە؟ با هەموو ئامادەکاریمان بۆ کردووە، هەموو شتێ حازرە، هی گۆڵکردن، لەقەی یاریزان، ئێستا کاتێ یاریزان گۆڵەکە چ لەقتەیە بەکارهێنێ، ئێمە پێش ئەوەی من ڕەسمەکانی بۆ بنێرم کاک پەیمان خۆی لەوێ دایناوە. دوایەوە ئێمە لە کاتی یاریکردنا خۆگەرمکردنمان هەیە، دەستپێکمان هەیە، نیوەی کاتی یەکەممان هەیە، ئەوانەمان هەیە. هاندەرانیشتان هەیە؟ بەڵێ هاندەرانیشمان هەیە، ئەگەر لە کۆتایی game ی یەک دووەمەکە تەواو بێ پۆستێک بۆ هاندەران ئەوانیش هاندەری ئێمەن. ئەم هاندەرە سەرنجڕاکێشە بەڵێ. کە یەکێکە لە لەو منداڵانەی بچووکترین هاندەرە و کارتان بۆ کردووە، یاریزانە پیشەگەرەکان چوون سەردانیان کردووە، بەڵێ. لەسەر چیرۆکی ئەمان ئەڵێی چی؟ وەڵا کاک کاروان ئەم مناڵە چیتان کردووە لە ڕووی فۆتۆوە بۆ ئەم بابەتە؟ کاک کاروان وەڵا ئێمە سەرەتا کاکە بارین خوای گەورە تەمەن درێژی کا و لەش ساقی ئیشەڵا بەو نەخۆشیە ئێمە یەکەم جار کە دەرکەوت هاتە ناو یاریگەی سلێمانیۆ فۆتەیەکمان گرت لێوە دەنگدانەوە ئێمە نەمانزانی حاڵ و مەسەلەی ئەم مناڵە وایە ئیتر دوایەوە لە ڕێگەی کاک نەوا و سافی یانەکەمانەوە بەدەواچوومان بۆ دۆزیتانەوە دۆزیمانە کە ئەم هاندەرە لە ڕووی فۆتۆکی خۆتانەوە بەڵێ ئەوەتا دۆزیەوە. بەڵێ. جا ئەمە کە گرنگە باسەکەی کاک پەیوەند ئەڵێن لەناو هاندەرانا تۆ ئەگەڕێی وێنە زۆر ئەگری بەڵام وێنەیەک دەستنیشانەکەی کە کاریگەری دروست کا. بەڵێ بێگومان ئەو وێنەیە کە بزانی زۆرترین سەرنج ڕاکێشێت هەروەها بیرۆکی ئەم ڤیدۆیەشمان ئەوە بوو کاتێک یاری یاریزان مارادۆنا ئیفیانی گەڕانەوە بۆ یانی نەورۆز چونکە زۆر کەس چاوەڕێی ئەمە حەزی ئەکرد بگەڕێنەوە یاریزانێکی خۆشەویست بوو لە ناو شاری سلێمانیا ئێمەش حەزمان کرد بە شێوازێکی جوان و کە پێشتر نەکرابێت پێشوازیان لێ بکەین و کارێکی سەرنجڕاکێش و جوانیان بۆ بکەین هەروە لەگەڵ برادەرانە دانیشتین و فکرێکی فکرێکمان هاو بە مێشکا بەگشتی وتمان کارێکی یان کارێکیان بۆ کە پێشتر نەکرابێ و هەروەها هەم دڵی کاکە بارین خۆشەکەین هەروەها دەنگدانەوەیەکی باشی هەبوو لە نێو سەرنجی خەڵک زیاتر ڕابکێشێ. کاک کەیوان لە دنیای وەرزشی بەتایبەتی لە ئێستایا بەهۆی پێشکەوتنی تەکنۆلۆجیا و بوونی کامێرای پێشکەوتوو هەموو وەرزشکارێ ئەتوانێ ئەرشیفێکی خۆی هەبێ بەڵام لە ڕابردووە ئەم ئەرشیفە نەبوو یاخود هەموو جارێ کامێرە لە ناو یاریگاکانە نەبوو یاریزانان لە دوای یاریەکان چۆن داوات لێکەنەوە کە وێنەکانیان بۆ بنێری زۆر جار فشارێک ئەخەنە سەرێ ئەبێ زوو وێنەکانیان کاک کاروان بە تەکی ڕاستە ئێمە من وەکو خۆم هاردێکم هەیە تایبەتم کردو بە ئەرشیفی نادی نەورۆز بەڵێ من ڕەسمەگرم جاری وایە 500 ڕەسم 600 ڕەسمەگرم لە ساحە ناکرێ هەر 500 ڕەسم 600 ڕەسمەکە دانێ لە page ەکە بەڵێ ئێمە گروپێکمان هەیە گروپی تلیگرام تایبەتە بە یاریزانان بەڵێ ئیتر لێوە هەندێک وێنە خۆم دیاریەکەم جوانەکان تایبەتەکەین بە page ی نادی لێ دایانین ئەوانی تریش لە تلیگرام بزانم کامی ئەو وێنانی کە بەدڵمە و خۆم بەلامە جوانە ئەیکەمە تلیگرامەکۆ لەبەر یاریزانەکان لێوە وەریگرن جاری وا یاریزانیش تەحەمول ناکا کاکە ئەو ڕسمەمان بۆ بنێرە کاکە چارەگا لە page بڵاو بێتەوە ئەمجا بۆ تۆ نێرین ئێمە هەتاکو لە page شتێ بڵاو نەبێتەوە ئێمە ناتوانین هیچ بنێرین بۆ هیچ کەسێک یاریزان بێ ڕاهێنەر بێ لەبەرئەوەی لە page ەکەوە ئەبێ page ەکەی ئێمە سەرچاوەی هەموو زانیارەکانە. ئەگەر یاریزان و تیمەکە 90 خولەک لە ناو یاریگا یاری بکەن ئێوە وازم دوو نەوەیتان هەیە دوای ئەوەش دیسانەوە خەریکی کاک کاروان من وەکو خۆم چێژ لە یاری نابینم یاری نابینم من چونکە تەرکیزم لەسەر لەقتەیە چی جوانە من ئەوە بگرم هەموو فۆتۆگرافن برادەرەکانی من ڕۆژێ لە ڕۆژان پرسیاریان لێ بکە بزانێت چێژی لێ بینن چێژی لێ نابینم چێژ لەوە بینم کە لەقتێکی جوان بگرم ڕاستە کاک پەیوەند تۆ یارەکە بینی یا تۆ چاوەڕی بەس چاوەڕێی فۆتۆکاکەی بۆ بێ دیزاینی کرد لە سەرتاوە تاوەکو چارک یەکەم چارەکی دووەمی یاریەکە ئەگەر شتی بەپەلە ڕوونەیە دانیشی بە دیاریەوە سێرەکەی ئەگەر مەکەم بۆ نمونە گۆڵە بکرێ بەپەلە ڕاکی پۆستەکە بکە حازری کە کام لقتەی دانی لقتەی دووبارەی ئەگەر یاریزانەکە ئەگەر یاریزانە دوو گۆڵی تۆمار کرد هەروها پێشەوەی game ەکە بە کۆتایی بێ ئەو وێنانەی کە بۆتە نێرێ بەپەلە ڕێکی خەوزان زانیارەکانی game ی یەکەم بخەسەری کە یارەکە تەواوە بێ بە هەمان شێوە کە کاتی یارەکە کۆتایی بێت دێت زۆر جار ڤیدۆمان هەیە کە کاپتن دیاریاخی ئەچێتە نێو هاندەرانەوە قسە ئەکات بەپەلە خێرا ئەبێ ئەو مۆنتاژکەی دوداینیتەوە زۆر بکات من مۆنتاژم کردووە یاریزانەکان لە ساحەکە ڕۆشت من هەر دانیشتم مۆنتاژم کردووە بۆی کە دوای سەیارەکە بکەیتەوە سپاستان ئەکەم هیوای سەرکەوتنتان دەقەیەکم ماوە بۆ هەردووکتان دوا وشتەی خۆت و با کاک کێوانیش دوا قسەی خۆی بکا. زۆر زۆر سپاستان دەکەین بۆ ئەم دەرفەتە هەروەها هەتا بۆمان بکرێت باشتر و باشتر پێشکەش بە یانەی نەورۆز و شاری سلێمانی و ئەو هەوادارە دڵسۆزاگن کە هەمانە کاری جوانتریان پێشکەش کەین زۆر سپاس. زۆر سپاس بۆ کورساتی خۆشەویست دەستی خۆش کاک کاروان گیان. هاندەران دواهەمین قسە هاندەران داوای ڕسمی لێ ئەکەنەوە؟ بە تەکید هەروەڵ کاک کاروان هاندەران شەو من نایان ناسم بەس ئەو منە ناسن شەوان نییە کە هەتا گەمە ماڵەوە کاکە وان ڕسمان بۆ بنێ ڕسمان بۆ بنێ کاکە وڵی نازان کی بەس حاڵ ئەڵێم هەتاکو لە پێش دەواڵ نەبێت من ناتم ڕسم بنێ تۆ وێنەیەکی من بگرە و دوایش بۆم بنێرەوە لە خزمەتان کاک کاروان گیان. لەگەڵ وێنەگرتنەکەی کاک کەیوانە کۆتایی بە بەرنامەی ئەمجارەی سپۆرت مەگەزین ێنین. سپاس بۆ ئێوە کە بینەربان بوون خواتان لەگەڵ بێت.